دوایوی چەند وێنەیەی کی بەردەم نەخۆشخانەی بەخشین لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو بووە کە تێیدا دەردەکەی ئۆتۆمبیلێکی سەربازی لە بەردەم نەخۆشخانەی بەخشیندایە و بەڵام پاشەوە هەواڵی ئەوە بڵاو بووە نەخۆشخانەی بەخشین لەلایەن تەندروستی سلێمانییەوە دادەخرێت. بەرپرسانی نەخۆشخانەکە بۆ ئەوەی تێبگەن هۆکاری داخستنی نەخۆشخانەکەیان چییە، ئامادە نەبوون لەو ساتەوەختەدا لێدوان بدەن. کارگەیشتەوەی لیژنەی تەندروستی ئەنجومەنی پارێزگای سلێمانی بۆ ئەوەی ڕاستی ڕووداوەکە بزانێت سەردانی نەخۆشخانەی بەخشینی کرد. دوی مانگیان لە شەوی هەینی گرفتێکیان هەبووە لەگەڵ بەرەبەرەتی سەحی سلێمانی و لیژنە هاتووە. ئێمە گوێمان لە تەواوی داواکاری و بابەتەکە گرفت کە لە بینی هەردووشیانە ڕووی داوە. ئێمە پشتیوانی لە نەخۆشخانەی بەخشین ەکەین و هەوڵی چارەسەری شدین وەرسەر داوای خۆشمان هاتووین. لەبارەی ئەوەی ئایا هۆکارێک هەیە کە ئەم نەخۆشخانەیەدا بخرێت، سەرۆکی لیژنەی تەندروستی ئەنجومەنی پارێزگای سلێمانی وتی هاتنی نەخۆشێک بووە لە نەخۆشخانەی جمهوری بۆ عینایی مرەکەزە، چونکە عینایی مرەکەزە واتە چاودێری ورد لە چەند نەخۆشخانەیەک هەیە، سێ نەخۆشخانەی هەلی چاودێری وردی هەیە و لە نەخۆشخانەکانی حکومیش بەشێک لە چاودێریەکان نەماون بەهۆی قەیرانی داراییەوە. نەخۆشخانەی فاروق و نەخۆشخانەی ڕۆیاڵ و نەخۆشخانەی بەخشین چاودێری وردیانە. ئەو نەخۆشە بە هۆکاری کە نەخۆشەکە زۆر پێویستی بۆ دکتۆر بسپۆڕەکە تویت یەگەل لە ژێر چاودێری وردانەبێت زیانی گەورە بەر تەندروستیەکەوێ لەبەرەوە ئەوی شێناوێت یە نەخۆشخانەی بەخشین بە هۆکاریەوەی کە کەمترین نرخی هەبووە بۆ چاودێری ورد. نەخۆشخانەی بەخشین لە درەنگانێکی ئێوارەی ڕۆژی چوارشەمە چەند ڕۆژێک دوای ڕووداوەکە ڕوونکردنەوەیەکی بڵاو کردەوە. لە ڕوونکردنەوەکەدا ماژە بە چارەسەری کێشەکەی نێوان خۆیان و بەرەبەرەتی تەندروستی سلێمانی دەکات، دەڵێ گەشوونەتە چارەسەری کێشەکەمان. کاتتان باش. لە ڕاستیدا ئەمەوێت پزیشکێ ببینم بۆ پشکنینێک. بەڵام من هەر حاڵەتێکی بۆ پشکنینێکی خۆمە جاگەر وەستێکم بیتێ چەندێکە بڕیار نامێت ٣٠٠٠ فرم. پێم وایە یەکێک لە هۆکارەکان ڕەنگە ئەمە بێت، چونکە من کە وەرەقەکەم بڕی تەنها ٣٠٠٠ دا بۆیە جیاوازەکەی نەخۆشخانەی بەخشین ڕەنگە لەم پسوڵەوە دەربکەوێت کە بەشێک لە هۆکارەکانی ئەوەی کە دەوترێت هەرزانی نرخ بەشێکە لە هۆکارەکان، بەڵام بە دوای ڕاستیەکاندا دەڕوێن. ئێمە ڕاستیەکانمان بەم شێوەیە زانی. سەرچاوەیەک لە نەخۆشخانەکە دەڵێت چەند جارێک ئاگادار کراونەتەوە لەوەی ئەوان بە پێی یاسا کار ناکەن، چونکە نرخی بینینی نەخۆش لە هەموو شوێنێک بە ٢٠٠٠ دینارە، بەڵام لە نەخۆشخانەی بەخشین بە ٣٠٠٠ دینارە. نرخی دەرمان بە هەموو جۆرەکانیەوە جیاوازی هەیە لەگەڵ نۆرینگە و دەرمانخانەکانی تردا، چونکە لەوێ هەرزانترە. ئەمە جگەل لەوەی نرخی پشکنین بە جیاواز لەگەڵ هەموو شوێنەکانی تردا لەوێ نرخێکی جیاواز و هەرزانی هەیە. بۆیە ئەو سەرچاوەیە وتی ڕەنگە تاکە هۆکارێک بۆ ئەوەی کە وەکو بیانوویەک بۆ ئەو نەخۆشخانەیە دروستی بکەن ئەوەیە کە ئەوان دەڵێن بەم هۆکارانەی خوارەوە ئەوان پابەندی یاسا نابن. سەرچاوەیەکیش لە تەندروستی سلێمانی دەڵێت ئەو کێشەیە لەوە سەرچاوەی گرتووە کە پزیشکێکی ئەو نەخۆشخانەیە لە نەخۆشخانەی حکومی کار دەکات لە یەکێک لە شەوەکاندا نەخۆشێکی لە نەخۆشخانە حکومیەکانەوە ڕەوانەی نەخۆشخانەی بەخشین کردووە. بۆیە لەم کاتەدا ئێمە لیژنەمان لەسەر پێکهێناوە. ئەمە لە کاتێکدا ئیدارەی نەخۆشخانەی بەخشین ڕەتی دەکاتەوە هیچ پزیشکێکی ئەوان کاری وای کردی بێت و ڕێگەش نادەن هیچ پزیشکێک کاری وا بکات، چونکە وەک خۆیان دەڵێن ئەوان ئەوەندەی نەخۆش ڕوو لە نەخۆشخانەکەیان دەکات پێویستیان بەهێنانی نەخۆش نییە لە ناو نەخۆشخانە حکومیەکانەوە. بڕیارنامەکە کێنێن؟ سلێمانی.